بینەرانی ئازیزی کەناڵی دیمەن تیڤی سڵاوی خوای گەورەتان لێبێت. من تریفە جەلالم ڕاهێنەری پەروەردەیی، خۆشحاڵم کە لە ئەڵقەیەکی تری بەرنامەی خاتوون هاتمەوە خزمەت ئێوەی ئازیز. خاتوونە ئازیزەکان، ئەمڕۆ بەرنامەکەمان بابەتێکی هەستیارە بۆ تەمەنێکی زۆر زۆر هەستیار، ئەو تەمەنەی کە زۆربەمان بەو قۆناغەیە تێپەڕیوین لە تەمەنمان و هەندێکیش ئێستا لەو قۆناغەیە تەمەن ئەکەن و زۆر شت لە مێشکیانا دروست بووە دەربارەی ئەوەی کە چوونە دەرەوەی شەوان، چوونە دەرەوە لەگەڵ هاوڕێکانیانا تا درەنگانی شەو. زۆرێک لە دایکان و باوکانیان ئەم گرفتەیان هەیە لەگەڵ کچەکانیانا، ئەڵێن ئێمە کچەکانمان بە قسەمان ناکەن، ئەچنە دەرەوە تا درەن ئەمێننەوە لە دەرەوە، تووشی زۆر شت بوون، بەڵام لە هەمان شتا کچەکانیش ڕایەکی تریان هەیە و قسەیەکی تریان هەیە. بۆیە ئەمڕۆ ئێمە بۆ ئەم بەرنامەی کە هەمانە کە باس لە دوو کەیسی زۆر زۆر هەستیارەکەین و ئەو کەیسانەش هاتوون لەگەڵمانا ئەبن، بەڵام لەگەڵمانا بمێنەوە تا کۆتایی هەردوو کەیسەکە، چونکە دڵنیام دڵنیام هەم تۆی دایک و باوک و هەم ئێوەی کچانیش زۆر زۆر سوود لەم کەیسانە وەرەگرن، بۆیە تا کۆتایی ئەم کەیسانە لەگەڵمانا بمێنەرەوە. ئێستا ئێمە کەیسی یەکەممان وەرەگرین و بە تامەزرۆیەوە گوێی بۆ ئەگرین بزانین ئەم کەیسە ژیانی چۆنە، چۆن ژیان ئەگوزەرێنێ و ئایا ئەو شتانەی کە ئەیکا بەڕاستی ئەزانێ یاخود بەڕاستی نازانێ. ئێمە زۆر بە تامەزرۆییەوە ئەم بەرنامەیە گوێ بیستیانە بین، بەڵام ئێستا کەیسی یەکەم وەرەگرین، بۆیە تا کۆتایی بەرنامەکە بمێننەوە لەگەڵمانا بۆ کەیسی دووهەمیش دڵنیام سوودێکی زۆر زۆریان لێ وەرەگرن. ئێستا کەیسی یەکەم ئەهێنینە ئەم سەکۆی کە دامانناوە و لێرە بە خۆشحاڵیش بە هەموو لایەکتان ئەڵێم، ئەڵێم هەر کەسێک کەیسێکی هەبێ، هەر کچێک، هەر خاتوونێک، هەر ژنێک کێشەیەکی هەیە با بێ لێرە. ئەم سەکۆیە سەکۆیەکی زۆر زۆر ئازادە بۆ هەموو کەسێ، ئازادانەیەن خۆیان ڕای خۆیان ئەڵێن و باسی کێشە و گرفتەکانی خۆیان ئەکەن و ئێمەش سوودمەند دەبین و چەندین بینەر لە تەواوی کوردستان سوودمەند دەبێت لەم کەیسانە. بۆ ئێستا ناوبڕێک وەرەگرین و کەیسی یەکەممان ئامادە ئەبێ، لەگەڵمان بمێننەوە. خۆشەویستانی دیمەن تیڤی جارێکی تر سڵاوتان لێبێ. ئێمە لە بەرنامەی خاتوون کەیسێکمان هەیە کە گفتوگۆی لەگەڵا ئەکەین و بە تامەزرۆیەوە گوێبیستی ئەبین و ئێمە لە بەرنامەکەشا کۆمەڵێک خاتوونی ئازیز میوانمانن کە ئەمڕۆ هاتوون بەشدارمان بن لەم گفتوگۆیە و ئەمانیش ڕاو بۆچوونی خۆیان لەسەر کەیسەکان بڵێن و هاوکارێکی باشی ئێمە بن. بەخێرهاتن، زۆر زۆر بەخێربێن، خۆشحاڵ بووین کە ئامادە بوون و تەشریفتان هێنا. ئێستا چینە لای کەیسی یەکەممان. کەیسی یەکەممان ئەمیش هەر حەزی نەکرد کە دەرکەوێت لە کامێرایە، ئێمەش وەکو هەموو جارەکانی تر بەڵێنمان ناوە بۆ خاتوونانی کە ئەیانەوێت دەرنەکەون لە ناو کامێرا، ئێمەش ئەو بەڵێنە ئەبەینە سەر و نایەڵین دەرکەون، بۆی بە ئازادانە چی لە ناو دڵی خۆیانە هەیە بۆ ئێمەی و بۆ ئێوەشی باس بکەن. فەرموو. سڵاوتان لێبێت، زۆر سپاس. خێربێی سەرچاو. دەستخۆشیتان لێکەم. سەرەتا من کچێکم تەمەنم 18 ساڵە و ئەبم بە 19 ساڵ، کە بابەتە گرنگەکە ئەوەیە کە تا شەو درەنگ یاخود لە ئێوارەوە تاوەکو شەو من لە دەرەوەم و کچانی تری وەکو من لە دەرەوەن، کە ئایا دایک و باوک ئاگادارە یان نا. من باسی خۆمتان بۆکەم کە دایک و باوکم ئاگادار نین و زۆر جاریش ئاگادار دایک و باوک ئاگادار نین. بەڵێ ئاگادار نین. ئێستا ئاگادارن تۆ هاتووی بۆم بەرنامەیە؟ ئێستا بەم شەوە کە من لێرەم ئاگادار نین، تەنانەت تەلەفۆنێکیشم بۆ ناکەن کە بزانن لە کوێم چیەکەم. چیەکەن دایک و باوکت؟ دایک و باوکم هەردووکیان کارێکیان هەیە کە زۆر مەشغوڵن، کە بەڕاستی مەجالیان نییە کە خەریکی من بن، من تاکە مناڵی ئەوانم. باوکم بە چەندین سەعات لە ژوورەکەی خۆی خەریکی کارکردنە، دایکیشم با بڵین خەفەریاتی هەیە، زۆر کات ئاگاداری من نین. کچێکی تاقانەی لە ماڵی خۆتانە، براشت نییە؟ نەخێر. و زۆر جار هەر ئەوەنە تەلەفۆنم بۆ ئەکەن لە ماڵەوەیت، منیش ئەڵێم بەڵێ، بێگومان بە درۆشەوە ئەڵێم. و زۆر جار ئەچمە دەرەوە کاتی ئاسایی، لەوانەیە عەسران بڕۆم یان بەیانیان، بەڵام زۆر جار کە بزانم بۆم ڕێک ئەکەوێ یان ئەوان بە تەواوەتی ئاگاداری من نابن تاوەکو درەنگانێکی شەو لە دەرەوە ئەمێنم و لای هاوڕێکانم. باشە، کە لای هاوڕێکان تەمێنیتەوە چی ئەکەی؟ ڕاستیەکەی من هاوڕێکانم زۆربەی چۆنەڵی هاوشێوەی خۆمن. تەبیعەتی خۆمن و بەڕای من ئەوان هاوشێوەی خۆت یانی چۆن؟ مەبەستم ئەوەیە کە ئەوانیش ئایا دایک و باوکیان مەشغوڵن و ئاگایان لێیان نییە یاخود لە زۆربەشیان وان زۆر هەنێکیشیان دایک و باوکیان جیابۆتەوە هەنێکیان لە ئەوروپاوە هاتوونەتەوە هەنێکیان ئەوانیش زۆربەیان لەوانەیە بەدزیەوە بێنە دەرانێ من چۆنەڵی ستایلی ئێمە ئەوروپیانەیە ستایلی ئێمە بیرکردنەوەمان ئەوروپیانەیە با نەشڵێم ئەوروپیانەیە با بڵێین تۆزێک open mind ین مێشک کراوەین و زۆر شت بە قورس وەرناگرین حەزەکەین دایمە ئازاد بین حەزەکەین هەرچیەک بمانێ بیکەین هەرچیەک دڵمان خۆشکا بیکەین و ئەشیکەین بەڵام هەنێ جاریش ڕێگریەتە بەردەمان قسەی خەڵک یەتە بەردەمان زۆر جار گرنگی پێناین چونکە ئەڵێن ئێمە خۆمان بۆ مرتاحین بۆ هیچ مشکیلەشمان نییە لەسەرەوە بەردەوام بین و با ڕاستیەکەش بڵێم زۆر بەشیان لەوانەیە ئێستا باسی بکەم بەلاتانەوە سەیر بێ زۆر بەشیان لەوانەیە مادەش بکێشن لەوانەیە جگەرەش بکێشن کە من بەخۆ هاوڕێکانت؟ بەڵێ. بەخۆشتەوە؟ بەخۆشمەوە. چێ کێشیت؟ جگەرە کێشم پۆ دەکێشم زۆر زۆر ئاساییە دوانسیانێکی وا دایمە لە گیرفانمە ئاستەن ماڵە ناشزانن چییە. چەند ساڵە ئەماکەیت؟ دوو ساڵە. دوو ساڵە. ماڵۆش نازانن؟ نەخێر ئەسڵەن هەر نە بۆنیش مەکەن نە یەن بەلامەوە بڵێن لە کوێ بوویت چیەکەی چی ناکەیت من هەر ئەڵێم باوکیشت جگەرە ناکێشێ؟ بەڵێ باوکت جگەرە ناکێشێ؟ نەخێر ئەسڵەن عایلێکی زۆر دینداریشن بەڵام من زۆر تاقەتی ئەوەم نییە لەگەڵیانا وابم تۆزێک مێشک وشکن ئەوان بەڕای من چونکە کچ زۆر ئەگرن بۆ هەنێ شت کە کچ لەوانەیە حەزکە ئازاد بێ کچ لەوانەیە حەزکە شتێک هەیە لە ناخیا بێوێ دەری ببڕێت بەڵام ئەوان ڕێگەی پێ باشە کچی خۆم تۆ لە سەرەتا وتت عایلەی ئێمە عایلەیەکی open mind ن کراوەن. هاوڕێکانم زۆر زیاتر کراوەن. هاوڕێکانت یانی خۆتان نا؟ نا عایلەکەم وانین. تا ڕادەیەک ئەوەنە مەشغوڵن ئەوەنە یانی لەوانەیەشە مەشغوڵیش نەبن من بە بیانی ئەوەی کە ئەچم ماڵی هاوڕێکەم کە ئەچم کارێکی گرنگم هەیە بۆ بۆ داوام ئەچم بۆ لایان بە دزی ئەوانەوە من بڕۆم بە هەر شوێنێک کە بمەوێ زیاتریش ئەچم کە دەگەڵ دایکت یا باوکت قسەتان کردووە پێکەوە گفتوگۆت یا چوونەتە دەرەوە پێکەوە؟ ڕاستیەکەی تا تەمەنی مناڵیم زۆر ئەچوینە دەرانێ بەڵام ئیتر باوکم هەنێ ئیشی بۆ ئەبوو زیاتر ئەچوێ دەرەوەی وڵات ئیتر ها لە باوکم دوور کەوتمەوە تۆزێک بەس دوایی دایکیشم خەریکی ماڵی باوکی ئەبوو خەریکی کارەکەی ئەبوو کارەکەی زۆر زۆر مەشغوڵە بێت ئیتر منیش بەڕای من وتم بە دایکت خەفەریاتی هەیە وایە دەوام ینی خەفەریاتەکەی زۆرە شەوان زۆرە مێنێتەوە جاری وا شەو هەر نایەتەوە بۆ ماڵەوە بە دوو شەو. کێ خواردنتان بۆ کا کێ؟ من خۆم ئەیکەم زیاتر لە دەرەوەم ئیتر کەسی تر نییە تا بڵێم گرنگی پێ گرنگی پێ بدرێت لە ماڵەکەی هەر من و دایکم و باوکمین. ئەی لە خوێندنەکەتا چۆنی؟ لە خوێندنما باشم بەڵام هەنێ جاریش تەمەڵم و تاقەتی سەعیم نییە و زیاتر گرنگیم بە هاوڕێکان و بە خۆشی خۆم. چی ترەکەی باسی ژیانی ڕۆژانی خۆتم بۆ بکە؟ کتێبە خوێنمەوە بەڵام ئەچمە دەرەوە حەزم بە دەرەوەیە تێکەڵی هاوڕێکانمە بم قساکەین بەشداری ئاهەنگەکانەکەین شەوانی وا هەیە ئاهەنگی لە دایک بوونی هاوڕێکانمان هەیە ئەچین بۆ ماڵی یەکتریش تەنانەت کە ئەم قسەیەژەکەم مەبەستمە کە کچ و کوڕیش تێکەڵاوین. ئەی هاوڕێکانت هەر کچ نین کوڕیش؟ نا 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 هەر کچ نین بەعەکسە زیاتر من هاوڕێی کوڕم زیاترە تا ڕادێک سیقەم بە کچ نییە ئەوەنەی کوڕ باش بووە بۆ من کچ باش نەبووە ڕاستەکەی. متمانەت بە هاوڕێی کچ نییە لە چیەوە واو لێ کردووە کە ئەم متمانەیەت بۆ نەبێت؟ وایان لێکردوم کە سیقەم پێیان نەمێنێ نەک هەر بڵێم کچیش بۆ کوڕەکانیش وابوون بەڵام ئەوەنەی بزانم کوڕەکان زیاتر گوێیان بۆ گرتووم کوڕەکان ناو خەمم بوون زیاتر لە خێزانەکەم هاوڕێکانم زیاتر لە خێزانەکەم. بەم شێوەیە. باشە. ئیستا کە گوێ بیستی تۆ ئەبم بەڕاستی یعنی بڵێ بڵێ موچڕک بە لەشمایەت کە چۆن وا دایک و باوکت بێ ئاگان لێت کە چۆن بەو ڕادەیە بەو دەرەجەیە یعنی دایکان و باوکان یعنی ئەمە نمونەیە کە لە بەردەستمانە بێت چەندین نمونەی تری واش هەبێت کە ئەوەنە بێ ئاگان لە کچەکانیان کە شەوانیش نێتەوە بۆ ماڵەوە ئەوان بەخەیاڵیان نەنێت یا هەر نەشزانن لەکوێ. ئەگەریشی هەیە لەوانەیە شەویش تا بەیانی نەیەمەوە ئەوان زۆر بەلایان ئاسایی بێ هەرەوەنە تەلەفونێکەکەن لە کوێی چۆنی چی و خوارد تەواو هەرەوەنەیە بەس تا ڕادێ نەڕۆشتم کە بمێنمەوە لە ماڵی هاوڕێم بژمێنمەوە لانێ لە ماڵی کچی هاوڕێم بمێنمەوانێ بەڵام جارێ نەگەیشتومەتە ئەو ڕادەیە حەزەکەم زیاتر لە ماڵەوە بم نۆک و بێنەوە لە پەڕیان چاودێریم بکەن. تا ڕادێک. ئەی سەیری مۆبایل و شتت ناکەن قەت بڵێن؟ قەت. هیچ ئاگاداریش نین. سەیری مۆبایلەکەشم بکەن ئەگەر شتێکیش ببێت من ئەو تەبیعەتەم هەیە زۆر لێیان توڕابم لەسەرەوە یعنی لەوانەیە زۆر قسەی ناشرین بکەم پێیان زۆر دوو لە ڕێوە جنێوی ناشرین بەم ئەوانیش لە تاو ئەوەی کە تووڕە نەبم و شتی ماڵەکە نەشکێنم و ماڵ نێم بەسەریەکە بێدەنگە بن. هیچ ناڵێن. پێم وتون کە تەداخولی ژیانی منیان نەکەن یعنی ئەوان لە کێکەوە تەداخولی ژیانی منیان نەکردو ئێستا بۆ بیریان کەوتۆتەوە بۆ لە سەرەتاوە لەگەڵمان نەبوون بۆ کاستیان نەکرد حەزمە کرد بە تەنیا بم ناهاتن بڵێن کچی خۆم چیتە بۆ واکەی حەج حاڵێکە هەیە یعنی کە بینیم لەلایەن دایک و باوکمەوە ئەو شتانەم بۆ ناکرێ کە ئەیبینم لە دەرەوە بۆ مەکرێ من دەرەوەم پێ خۆشترە لەوانەیە گەر پێشی بزانن پێشی بزانن زۆر ئاساییە بەلامەوە چونکە من لە چونە دەرەوەی خۆم ناوەستم لەبەری من ئەگەر لە ماڵەوە دانیشم مێشکم تێکەچێ من کێ گوێم بۆ بگرێ کێ قسەم لەگەڵاکە طبعا لە ماڵەوە دامنیشێن مۆبایلیشم بێسەنن من چی بکەم جگەرەم نەبێ من تێکەچم من نەیەڵن جگەرە بکێشم لانێ تووشی دەرونی گەورە بم هەرچەنە زۆر جاریش تووشی بووم. قەت پێشنیاری ئەویان بۆ نەکردووی بۆ هاوڕێتی فلان کەس ناکەی خزممانە بۆ هاوڕێتی فلان کەس ناکەی یان بۆ نمونە بڵێن ها کچی فلان کەس ئاوایە و ئاوایە و قەت ئەوانیان پێوتویت؟ پێیان وتم بەڵام خۆم لە کۆڵ خۆمم کردوونەتەوە چکە زانیمە لە شێوازی من نییە حەزم پێیان نییە من حەزم بە نەسیحەتکردن نییە حەزمەوە نییە تۆ ئیلاقەی ژیانی منە هەبێ هەڵە بم ڕاست بم من ژیانی خۆمە تۆ هیچ پەیوەندی نییە بە ژیانی منەوە. تر ئەوانیش تەسلیم بوون بەوە. تر ڕازین؟ ئەوانیش زۆر دوورن لێم وام لێ کردوون زۆر دوور بن لێم هیچ نامەوێ کەسی وا لە ژیانما کە نەسیحەتم کە. ینی بەڕاستی نازانم چی بڵێن ینی دایکان باوکان ئەگەر گوێتان لەم کەیسەیە گوێتان لەم کچە نازدارەیە کە قسەی خۆی ئەکا کچێک لەم تەمەنەیە کە پێویستی بەوەیە دایکی سۆزی هەڵبگرێ دایکی نازی هەڵبگرێ دایکی لەگەڵی هاوڕێ بێ باوکی لەگەڵی هاوڕێ بێ. یانی کە بەم شێوە باس لە وەزعی خۆیەکە و جارجاریش فرمێسکێتە خوارەوە بە چاوی و دڵی پڕە بێ. ینی بەڕاستی ئینسان نازانێت چی بڵێت. زۆر جار ئێمە ئامانجمان ئیتر کارەکەمان کردو بە هەموو ئامانجی خۆمان ئیشێکەکەین مەشغوڵین بەس ئەوەی سەرکەوتوبی لە ئیشەکە تا بەس نازانی ئەگەر لە ماڵەکەی خۆ تا سەرکەوتوو نەبووی ناتوانانی لە دەرەوە سەرکەوتوبی یعنی ئەو باوکە بەڕێزە کە باسی ئەەکەی ئەو دایکت کە مەشغوڵی ئیشەکەیەتی مەشغوڵی خەفارەتەکەیەتی یعنی ئەگەر هەر هەر دنیا هەر ئیش بێ هەر ئیش بێ هەر ئیش بێ ئەگەر ئامانجی تۆ لە ژیان تا هەر ئیشەکەت بێ ئەی خۆ ئەی بۆ خۆت چۆن ئەژیت ئەی بۆ مناڵەکانت چۆن ئەژیت ئەی بۆ کێی ئەکەی جا سێر لەوە شایە لەوانەیە سام دایک و باوکانش بڵێن ئەی ئێمە بۆ کێمان وەبین بۆ کێ هیلاکە بین هەر بۆم تاقە کچە نییە ڕەجائەن دایک و باوکان تکایە تکایە کچەکانتان ئیهمال مەکەن کە ئیهمال یەکەیت ئەوتا پەنابا بۆ بۆ جگەرە خواردن پەنابا بۆ چوونە دەرەوەی شەوان پەنابا بۆ هەموو شتێکی تر جا ئێمە بۆیە من طبعا کە چەند لە ناخەوە هەست بە ئازارەکەم کە گوێبیستی ئەم کەیسانە ئەبم بەڵام لەگەڵ ئەوەشە پێم خۆشە کە ئەم بەرنمەیە هەیە کە ئێمە بتوانین لەم بەرنمەیەوە چەنەها کچ ڕزگار بکەین لەم حاڵەتە. بە گوێی دایکان و باوکانە بین پەیامێکیان بینێ کە ئاگادار بن ئیش هەموو شتێک نییە لە ژیانە مەشغەڵەتی تۆ سەرقاڵی تۆ مە نەبڕایەوە ئەمە ئیتر ینی هەموو کاتت لێبەرێ هەموو سەرقاڵیەکانی ژیانت هەموو کاتەکانە بە ئیشەکەەوە بڕوا کاتت نەبێ بۆ کچەکەت ئەمە بەڕاستی گوناحێکە کە ئەیکەیت دەربارەی ئەوەی کە کچی خۆتە دەربارەی بڵێ بەرهەمی ژیانی خۆت. جا لەبەرئەوە بەرپرسیارن، بەرپرسیارن، هەمووتان بەرپرسیارن، دایکان و باوکان بەرپرسیارن لەو مناڵانەی کە هەتانە. ئەمە بە بەرپرسیارەتێکی گەورە، پێغەمبەر درودی خوای لەسەر بێ فەرمووی كلكم راع وكلكم مسئول عن رعيته، تۆ بەرپرسیاری لە ماڵەکەی خۆتە. جا من کچی خۆم بە تۆ ئەڵێم. با دایک و باوکم مەشغوڵ بن، با با کەسی تر نەبێ کە تۆ لە ماڵەوە لێپرسینەوەیەکی هەبێ بۆت، بەڵام ئایا خۆت وەکو ویژدانن خۆت وەکو کچێک کە ئیتر تۆ ها سەرەتای تەمەنتە 17 ساڵی تر سەرەتای تەمەنتە ئایا ڕازیت لەم شتانی کە خۆتەیکەی ئایا ویژدانت بێتاقەتت ناکە کە تۆ بە قسەی دایک و باوک ناکەی کە تووڕە ئەبی کە چوونە دەرەوەی شەوانت هەیە کە گوێنایی بە زۆر شت ئایا خۆت ویژدانت ئەمە ڕازیت مورتاحی پێی؟ هەنێک جار بەڵێ هەنێک جار بیرەکەمەوە کە لەوانەیە هەڵە بم لەوانەیە زەرەرێکی گەورەم لێبا لەوانەیە دایک و باوکم پێی بێتاقەت بن یان چۆن ئەڵێی تووشی هەڵەیەکی گەورە بم بەڵام تووشیش بووم. بەڵام هەرچۆنێک بێت چارەسەرم کردووە. تووشی چی بووی؟ تووشی ئەوە بووم کە زۆر درۆم بە دەمەوە کراوە یعنی هاوڕێ هاوڕەکانم با بڵێم زۆر زۆر خراپن زۆر کاری خراپیان کردووە بەڵام من هیچ نەبێ بیرێکیشم لەوە کرێتەوە کە نیکەم بەڵام لە لایەکی ترەوە کە من لەگەڵ هاوڕێیانە مابووم زیاتر لەسەر ئەوە بینم لەگەڵیانە نەماوە کە من لەگەڵیانە ئەسوڕێمەوانێ زۆر قسەم بەناوە ئەکرا ئەم کەسە تێکەڵی فلان کەسە بێت لەبەرەوەی کاری بەدڕەوشتیەکە لەبەرەوەی تلیاک ئەکێشێ لەبەر ئەوەی تلیاکە کێشی؟ من نەخێر. بەڵام پێت وتراوە. پێم وتراوە و لە لاشمەوە کێشراوە. لە لاتەوە کێشراوە؟ بەڵێ. هاوڕێکانت؟ بەڵێ. یانی هاوڕێی تۆ تلیاکیشە کێشێت؟ بەڵێ. ئاساییشە بەلاتەوە؟ یانی ئاساییە؟ تا ڕادەیەک ئاساییە کەیفی خۆیەتی ژیانی خۆیەتی لەوانەیە مێشکی بۆ مرتاح بێ بەڵام من ماڵەوەیان کێش ناڵێ دوو ڕۆژی کە منیش لەوانەیە وام لێ بێت ئەگەر دایک و باوکم ئاگادارم نەبێ و نەیەن من طبعا هاوڕێکانم نەسیحەتم کەن ئێوە نەسیحەتم کەن لەوانەیە زۆر نەچێ بە دڵما زۆر نەچێ بە گوێما بە قسەتان نەکەم بەڵام دایک و باوکم شتێکی ترە دایک و باوکم بێن بە قسەی خۆش ئاگادارم بکەنەوانێ ئیتر لەمەو دوا بڵێن ئاگادارتە بین خۆمان ئەو بینە دەرەوە خۆمان ئەو بین بۆ لای دکتۆرێک شتێک ئەگەر وا بێت لەوانەیە باش بم بەڵام ئەگەر واش نەبێت لەوانەیە زیاتر بڕۆم چونکە زۆرجار پێشنیارم بۆ کراوە لەوانەیە شایانی هەر خۆی جگەرەکە لەوە توش بووم یعنی ولامەوە بووم نەفەرموو بیکێشە وتمە بێنە با تاقی کەمەوە ئیتر فێر بووم. فێر بووی وردە وردە ڕۆشتە پێوەی. بەڵێ. کچی خۆم ئێمە ئەگەر ئەگەر بەلای تۆ ئاسایی بێ ئێمە دوای بەرنمەکە پەیوەندیەکەین بە دایکتیشەوە بە باوکیشتەوە قسەی لەگەڵا ئەکەین کە ئیتر وایان لێبێت کە گوێت بۆ بگرن کە هاوکار بن کە یارمەتی دەرمان بن. گوێشم بۆ بگرن لەوانەیە ماوەیەک بێت ئاوا چاویان لەسەرم بێ و دوایی بچنەوە بەلای ئیشی خۆیانا هەر خۆی جارێکیشیان ویستم کە یارمەتیم بەن ویستم یانی زۆر هەستم بە تاوانە کرد زۆر بێتاقەت بووم ویستم یارمەتیم بن بەڵام بردیانم بەلای دکتۆرێکی دەرونی دکتۆرە دەرونیەکە هەرچیەکی پێوتم بە دڵی من نەبوو یان ویستم هەنێک دەردڵی خۆمی لا بکەم زۆر بە ناشرینی جوابی ئەیامەوە ئەی تۆ کچێکی وای تۆ بەدڕەوشتی تۆ دوو ڕۆژی کە خراپتر ئەەکەیت و خراپترەکەی ئیتر منیش لەوە وام لێ هاو گوێ نە لە کەس بگرم نە لە دکتۆر بگرم نە لە دایک و باوکم. چی وای لێ کردی بێی بۆ ئێرە و قسەی خۆت بکەی؟ وتم تازە وەکو من توش بووم چونکە هەنێ جار بیرەکەم ئەڵێم لەوانەیە غەڵەتێکی زۆر گەورە بێ کە ئەیکەم بەڵام خۆم هەست بە خۆم ناکەم خۆم دڵم پێی خۆشە بەڵام ئەوانەی کە توش نەبوون بە هەر لە ئێستەوە دایک و باوکیان ئاگاداریان بێ دایک و باوکیان هاوڕێی بن. نەگەنە ئەم حاڵەی ئێستەی من چونکە لەبەر چاومە لە داهاتوو چ نەهامەتیەک و قورسیەکی ناخۆشم بەسەریە خۆشم سوورە زانم بەڵام نازانم ئیتر بەچی ئەگەم بەچی ناگەم بەشکم باشیش بم. دڵنیابە دڵنیابە باشە بیت دڵنیابە مادەم تۆ ئەو هەنگاوەت ناوە هاتووی بۆ لای ئێمە دڵنیابە کە ئێمەش دەستبەرداری تۆ نابین هاوکارێکی باشتە بین و یارمەتی دەریشتە بین و دڵنیاشم کە باشە بی چونکە هەر بە قسەکانتا دیارە بە نەبرەی سەوتتا دیارە بە شێوازی قسەکردنت دیارە کە تۆ ویژدانە معەزەبە بەم شتانە خۆت بە دڵت نییە خۆت ناتەوێ وابی جا مادەم خۆت ناتەوێ وابی و هەر هاتنیشت بۆ ئێرە و دەردە دڵی خۆتەکەی لای ئێمە دڵنیا بە ئێمە دەستبەرداری تۆ نابین پشتت بەرناین ناژێڵین بەم بەم ڕێگایە بەردەوام بیت دڵنیا بە. نەک هەر تۆش هەر هاوڕێکانیشت هەموو هاوڕێکانیشت هاوکارێکی باش باشە بین بۆیان تا لەم حاڵەتە ناخۆش و ناڕەحەتە دەریان بکەین بەڵام ئێمە سوپاسی تۆکەین کە تۆ هاتی بۆ ئێرە و لای ئێمە مەحرەمانە دڵی خۆتت کردەوە ئەگەر ئێوە شتێکتان هەبێت بۆ ئەم کچە جوانە کە هاتوت لای ئێمە دەردە دڵی خۆیەکە یا ئەزمونێکی ژیانی خۆتان شتێک بتانێ باسی بکەن فەرموو خاتونگیان ئەگەر تۆ قسەمان بۆ بکەی فەرموو. سەرەتا دەستخۆشی بەرنامەکەتان لێ ئەکەم بەڕاستی زۆر زۆر بەداخەوەم کە کچێکی وا گەنج لە تەمەنی خۆمە ئەبینم ڕێک تەمەنی یەکین یانی بیر و بۆچونمان بەڕاستی زۆر زۆر جیاوازە یعنی تێگەم کە ئەو زۆر بە غەڵت لە ژیان تێگەشتووە لە چوونە دەرەوەکان لە چێژبینین لە شتەکان یعنی باسی دایک و باوکی کرد بەڕاستی من کوا پەروەردە کوا دایک و باوکی یعنی زۆر بێ ئاگان کە ئەم کچە ئەڵێ من تاقانەم تاقانەی دایک و باوکی بێ بەڕاستی چۆن ئەبێت دایک و باوکی ئەوەنە ئیمال بن لێی ئەوەنە کەمتەرخەم بن لێی ئەو کچە چەنەها ئەو کچە چەنەها فەراغی بۆ دروست بووە بە تایبەت فەراغی خۆشەویستی زۆر لا دروست بووە کە دایک و باوکی نەیتوانیوە پێی بڵێن کچ ڕۆژێ لە ڕۆژان کچم ئێمە تۆمان خۆش ئەوێت یانی وەک خۆی باسی باشە کرد نەبراوەتە دەرێ. ئەگەر ئەم ئەم فەراغی بۆ دروست بووبێ ئەگەر دایک و باوکیشی بۆ شوێ کە باسی کرد مەشغوڵ بن ئایا ئەمە ڕێگە ئەیا کە ئەم کچە ئەم شتانە بکات تۆ وەکو کچێک یعنی ڕێگە ئەی بۆ کە کچێک ئەگەر بڵێ تر وەڵام من لەبەرەوەی دایکم باوکم مەشغوڵن. بچم جگەرە بکێشم، بڕۆم لەگەڵ ڕەفیقما تا شەو بڕۆمە دەرەوە، ئایا ئەمە وەکو بڵێی موبەڕیرێکە بۆ ئەوە؟ بێگومان نەخێر، ئەبێت یانی مرۆڤ ئەوەنە هۆشدار بێت کە ئەگەر ئاوا بەو شێوەیە دێت تا ڕادەیەش دایک و باوکی بێ ئاگا بوون لێی، ئەو بۆ خۆی بە ئاگا بێت، یانی بزانێت کە ئەمە هەڵەیە، ئەمە خراپە من بیکەم وەکو ئەزانێت دوای تووشی هەڵە ئەبێ، بە تایبەت هاوڕێ زۆر زۆر دەوری هەیە، یانی من هاوڕێم قەت لەگەڵ هاوڕێی دوو ڕۆژە نەڕۆیشتوومەتە دەرەوە، هاوڕێم هەیە بە عایلە لەگەڵیانا تێکەڵین، یانی دایک و باوکم بە تەواوەتی ئەیناسی ئەم زۆر زۆرم پێ سەیرە بەڕاستی من شۆک بووم کە ئەو شت قسانە ئەبیستم یانی زۆر بەداخەوەم کە ئەم بەم شێوەیە ئەڕاتە دەر ئەو وەکو خۆی ئەدڵێ لەگەڵ هاوڕێکانیا فێری ئەو شتانە بووە هاوڕێ هاوڕێی پێ ئەناسرێ ئەم کە هاوڕێکانی خراپە بێگومان خۆشی خراپ بووە بێگومان تووشی شتی هەڵە ئەبێت لە دوا ڕۆژە کێشەی دانێت زۆر لەمە زیاتر و قورستریشی بۆ دروست ببێت. من هەرچەنە دای ئەو وتی دایک و باوکم مەشغوڵن من هەرچەنە دایک و باوکیشم مەشغوڵن دایکم زۆر زۆر مەشغوڵە بەڵام ڕۆژێک من حەزم کرد بچم تۆش دایکت دەوامەکە باوکیشت دەوامەکە ئەسڵەن زۆر زۆر دەوامەکە ئەتوان بڵێم زیاد لە ئەوی دایکی گەورەی ماڵیشیت؟ بەڵێ منیش تاقانەی دایک و باوکمم یعنی زۆر زۆر بەڕاستی لێک جیاوازی من دایک و باوکم مەشغوڵن بەڵام هەرچێکم بێ یەن لەگەڵما پشگیریم ئەکەن ئاگای ئاگایان لە منە هەرچەنە سیقەشیان پێم بێ من ئەسڵەن خۆم قبوڵی ناکەم ئەگەر ئەوان مەشغوڵیش بن تۆ هەر لەگەڵ ئەوەیە لەسەر ئەگەر مەشغوڵیش بن من خۆم قبوڵی ناکەم لەسەر ڕێگەی ڕاستە من ئەسڵەن ئەڕۆمە دەر لەگەڵ هاوڕێکانم بەڵام بۆ کوێ ئەڕۆم ئەڕۆم بۆ سیمینار ئەچم بۆ debate ەکان لەگەڵیانە گفتوگۆی خۆش ئەکەین و هەرچەنە چێژیش ئەبینم ئەو باسی چێژی کرد چێژ لەو شتە ناخۆشانە بەڕاستی باسی مورتاحی کرد ئەو کەی مورتاحیە یعنی ئەو بەدزی کەواتە ئەوە چێژ نییە بڵێ کە شتەکە وابزانێ جگەرە خوایترەوە چێژە بینێ لە هیچ جۆرێ چێژ نییە ئەسڵەن ژیانی فەوتاوە ئەگەر ئەگەر فرێ خۆی نەکەوێ مامۆستا گیان ئەوە بۆ کچ دروست نەکراوە جگەرە کێشان هەر بۆ کوڕیش دروست نەکراوە یعنی ئەمە هەڵەیە یعنی لەو تەمەنەیە پەنا بەرێ بۆ جگەرە و بۆ یانی ئەگەر بە ڕێگەیەکی هەڵەیا بڕۆیت و دوایی بڵێ وڵا چێژی لێ ئەبینم ئەمە بێ هاوکو بڵێ یەکێ بە ئاگات بێنێتەوە بە ئاگات بێنێتەوە بڵێ ئەمە ئەو ڕێگە هەڵەیە کە تۆ پیایا ڕۆیت و چێژیش نییە دوایی هەمووی بێ بە ئازار و ئەوە کەی ئازادیە ئەو باسی ئازادی کە من ئازادم من هەر ئەو ئازادم ئازادیەکی وام هەر ناوێ بڕۆمە دەرەوە دایک و باوکم بێ ئاگا بن و لەم چەنەها کاری خراپ بکەم لە کافتریاکان دابنیشم ئەوە هیچ ئازادی نیە هەموومان ئازادیمان هەیە بەڵام لە سنوورە ئەم بەڕاستی سنووری شکاندووە هەرچەنە دایک و باوکیشی ئاگای لێ نییە بەڵام ئیتر خۆی ئەتوانێت کۆنترۆڵی خۆی بکات چونکە ماشاءاللە کەواتە ئەمە ئازادی نییە ئەمە شکاندنی سنوورەکانە ئەوە شکاندنی شکاندنی سنوورەکانە کچی خۆم گوێت لێیە گوێت لێیە کە تۆ باسی ئازادی ئەەکەی باسی ئەوەڵێ ئێمە ئەوروپیانە ئەژین ئێمە ئاوە ئاوە بەڵام ئەمە ئازادی نییە پێ ناوترێ ئەمە شکاندنی سنوورەکانی پێدرێ دوایی خۆتە بیتە قوربانی. ئێمەش ئەمانێت تۆ نەبیتە قوربانی ئەمانێت چەندین کچی وەکو تۆش ڕزگار کەین کە نەبێ بە قوربانی بەڵێ چیتر یانی بەڕاستی لێرە داوا لە دایک و باوکەکان ئەکەم زۆر زۆر ئاگایان لە مناڵەکانیان زۆر باش ئەی چی داوایەک لە کچەکان ئەکەی لەو کچی هاوتەمەنانی داوا لەو کچانەش ئەکەم کە بەو ڕادەیە کە دایک و باوکیشیان ئەوەنە مەشغوڵ بوون نەیانتوانی یانی سەرپەرشتی کچەکانیان بکەن خۆیان بە ئاگا بن خۆیان غەڵەتەکانی خۆیان جیا بکەنەوە خۆیان بزانن کە ئەمە غەڵەتە گەر بیخۆن زیانیان پێ ئەگەیەنێت هەر سپێش لە زیانەکە ژیان سومعە و کەسایەتی خۆیان چۆن حەز دەکەن ئەوەنە سەرنزم بن لە کۆمەڵگای تۆ بێ لەم تەمەنە بتەوێت کەسایەتێکی واو هەبێت لە کۆمەڵگا سەربەرز بی هەموو کەسێ شانازی و پێوە بکا یانی ئەمە چ شانازیەک ئەم هەم بەخۆشیەوە ئەیکات بەڕاستی کارێکی زۆر زۆر هەڵەیە. دەست خۆش دەست خۆش هیوادارم هەموو کچان گوێیان لە گوێبیستی تۆ بێت و ئەمە ئەمە بکەن بە مەنهەجی ژیانیان کە ئەمە ئازادی پێ ناوترێ بەڵکو ئەوی تۆ ئازادی پێوترێ کاتێ لەگەڵ کۆمەڵێک کچی باشە ئەڕۆیتە دەرەوە. شەوان نەچوومەتە دەرەوە باوەڕکە حەوتی ئێوارە چوومەتە دەرەوە دە و یانزەی شەو هاتوومەتەوە بەڵام من لەگەڵ باوکما ڕۆشتومەتە دەرەوە ماڵەوە بەڕاستی دەستخۆشیم هەیە لێرانە بوون بە هاوڕێ لەگەڵما ئێستا تێئەگەم کە دایک و باوکی من چەند بە ئاگان لە من یانی سەرەڕای مەشغوڵەتی خۆیان لەگەڵ منا باوکم هاتووە ئەو شەوە دانیشتوە بە دیارمەوانە تەشجیعی کردووم چونکە من بتوڵەم هەبووە چون بۆ سەیری یاری دانیشتوم یاخود یاریم کردووە چەند چەنەها شەو من یاریزانیشیت؟ بەڵێ یانی ئەمە هەمووی پشتگیری دایک و باوکمە بەڕاستی کە هەرچەنە ئەوانیش مەشغوڵن یانی بەڕاستی من بەداخەوەم بۆ دایک و باوکی. بۆ خۆشی. دەست خۆش خاتون گیان. کی تر ئەوەیە قسەمان بۆ بکات لە بەشداربووەکان فەرموو خاتون گیان بەخێربێی. بژی سوپاس دەکەم دەستخۆشی بەرنامەکەتان لێکەم من وەکو دایکێک ئەو گەنجە کە ئاوا تووشی ئەو حاڵەتە بووە ئەیگەڕێنمەوە بۆ دایک و باوکی بۆ پەروەردەی دایک و باوکی کە پەروەردەیەکی جوانیان نەکردووە کە بێ ئاگا بوون لە مناڵەکانی چکو مناڵ بەس پێویستی بە پارە نییە. بەس بە پێویستی بە شت نییە مەسەلەن بڵێ ئەڕۆم پاری بۆ پیاکەم ئەو لەم ناشتی خراپی پێکە نا پێویستی بە سۆز و حەنانەت و عەتفی دایک و باوکێتی بەس ئەو بێبەش بووە لەو شتە کە بێبەش بووە هاوڕێی خراپی هەبووە خۆشەویستێکی لەوان وەرگتووە. وەک خۆیشی وەکو گەنجێک کە تووشی ئەوە بووە نەبووە توش بووە نەبووە ئەو ڕێگای گرتە کە هاوڕێی خراپیە بۆ هەڵی نەبژاردە. هاوڕێ باشەکانی هەڵبژاردە. من ئەیگەڕێنمەوە بۆ پەروەردە تەکە پەروەردەیەکی ئەوتی عایلەکەم پەروەردەیەکی ئیسلامی بووە و دینداری بووە. دینداری بووە دیندارێکی عادەتی کۆمەڵایەتی بووە بەس ئەوە نەبووە بەس کە ویزارەتی ئێمە کاروباری کۆمەڵایەتیمانەیە لە ساس ئێمە پەروەردی زۆر جار ئەم گەنجەکەین و بەس شتی وا نەبووە و هیچیانیش بۆ گەنجان نەکردووە و. دەست خۆش دەست خۆش کچی خۆم ئێستا لای تۆ هێینەوە لای تۆ تۆ. تەبعەن قەناعەتە بەو شتانە نییە کە ئەیکەیت وەکو لە قسەکان تا دیار بوو بەڵام وەکو بڵێ ئەها لە داخی دایک و باوکت لەوە چە زیاترەمە بکەی. زۆر جاریش ئەوەیە زۆر جار ئەوەی کە یانی بڵێم ئەوان ئەوەنە من ئەوەنە بێسوودم بۆ ئەوان کە بەو شێوەیە بێ ئاگان لێم ینی ینی وەکو وایە منیان لە تەنەکە خۆڵێک هەڵگرتبێتەوە کە هیچ خۆشەویستێکم پێنایەن خۆشەویستی ئەوان ئەزانی چییە؟ بە سەفتە پاراکەنە دەستمەوە ئەو هەموو خۆشەویستیەکانە مۆبایلی ئەخیر مۆدێلم هەیە ئەو خۆشەویستیەکەیانە. ئەزانی چۆنە ئەگەر ئێمە لە ڕوانگەی دایک و باوکیشتەوە سەیر کەین دایک و باوکیشت ئێستا هەمان قسە ئەکەن ئەڵێن ئێمە بۆ کێمانوە بین ئێمە بۆ کێ هیلاکە بین ئێمە ئەم هەموو دەوامە ئیکەین دوایل ئەخیرا بۆ کێیە تەبعەن هەر بۆ تۆیە یانی من دڵنیا بە دڵنیاتەکەمەوە کە دایک و باوکت تۆیان خۆشەوێ و ناشت گۆڕنەوە بە هەموو دنیا یانی ئەمە وەکو ئەڵێ بیکە بە ئەڵقەیەک و بیکەرە گوێی خۆت دایک و باوکت تۆیان خۆشەوێ بەس لەو تەمەنەیە تەمەنەکەی تۆ تەمەنێکی هەستیارە لەو تەمەن هەستیارەشە زۆر کچ وا هەستەکات کە دایک و باوکی دژی ئەوەن وا هەستەکا ئیتر کە دایک و باوکی ئەویان خۆش ناوێ ئەمە ئەو تەمەنەیە کە پیایا تێپەڕی بەڵام تۆ ئەبێ دڵنیابیتەوە لەوە یانی بزانە ئەگەر نەخۆش کەوی دایک و باوکت چیت بۆ کەن ئیستا حاڵەتێک نییە لە مێشکتا بێ کاتێک کە نەخۆش کەوتبی بزانی ئەو دایک و باوکە چیان بۆ تۆ کردووە یاخود بۆ نمونە جاری وایە گەر کەوتبیتە ناو کێشەیەکی جدیەوە دایک و باوک چیان بۆ کردووی یان دایک و باوک هەر تۆیان نەوێت چون تۆیان ناوێت تۆیان بەقەدەر هەموو دنیاوێ بەڵام وریا بە وریا بە یعنی ئەمە موبەڕیر نییە ئینسان بکەوێتە هەڵەوە. هیچ کات یعنی سەرقاڵی دایک و باوک هیچ کات ئەو مبەڕیرە نییە تر کچەکە بڵێ تر وەڵام منەکەومە هەڵەوە لە بەرەی دایک و باوکم مەشغوڵن چەنا کچی مان بینی کە ئەو ئەو خاتونە جوانی کە لێرە دانیشتوە دایک و باوکشی سەرقاڵن مەشغوڵن ئیشەکەن دەوامیانەیە بەڵام ڕێگەی کە ڕاست و باشی هەڵگرت و بە ڕێگە ڕاست و باشەکەی ئەڕوات هەست ناکەی تۆ کە ئەم ڕێگەی پیا ڕۆی کۆتاییەکی زۆر نادیار و تاریکی هەیە؟ هەست بە خۆت ناکەی؟ هەستی پێ ئەکەم بەڵێ، بەڵام لە لایەکی تریشەوە ئاگاداری خۆمم کە نەچم بە لای کێشەی زۆر زۆر گەورەیە، بەڵام هەنێ جاریش لەوانەیە تووشیشی بووبێتم، ناشزانم لە داهاتووە تووشی بم یان نا، بەس ئەگەر لەسەر ئەم ڕێچکەیە بڕۆم بەڕاستی من نەک لە کۆنترۆڵی دایک و باوکم نەماوم، خۆ زۆر جاریش لەوانەیە دایکم و باوکم زانیبیتیان کە لە دەرەوە بم، ینی خێزان یەکێک لە خێزانەکەمان تەلەفۆنی کردووە ئەوە ئەم کچەکە و لە دەرەوەیە بەم کاتە بەڵام دوایی کردومە بە شەڕ و فەرتەنێکی گەورە لە ماڵەوە تر مەجبور وایان لێ هاتووە ئەگەر خۆ ڕاستە زانی کە ئاوا کردبێتە بە شەڕ و فەرتەنە لە ماڵەوە زۆر عەسەبی بووم لەسەر ئەوە لەوان بێتاقەت نیت بەوە معەزەب نیت بەوە کچ هەیە دایکی هەر نییە باوەژنی هەیە. بەڵام ئەمەشی نەکردەوە بۆم بوو بە ڕێرێ بۆ خۆی کەی تر تووشی جگەرە خواردن و هەموو شتێک ببێ بەس بڵێ لەبەرەوەی دایکم نییە کچ هەیە باوکی نییە خۆی بەرپرسیارەتی ماڵەکەش هەڵەگرێ بەرپرسیارەتی دایکیشی هەڵەگرێ بەرپرسیارەتی خوشک و برای بچووکتر لە خۆشی هەڵەگرێ کچی چاکمان هەیە یعنی کچمان هەیە کەسایەتی ئەمەنە بەهێزە ئەمەنە بەهێزە ئێستا من زۆر لە ئیش و کارەکانی خۆمە چەنەها کچ ئەبینم هەم هەمان تەمەنی تۆن بەخوا لەوانەیە دایک و باوکیان زۆر مەشغوڵ بن هەیە دایکیشی هەر نییە بەڵام بەرپرسیارێتێکی باش هەڵەگرێ بە ڕێگەیەکی باشا ڕۆشتووە بە ڕێگەیەکی ڕاستا ڕۆشتووە ئەسڵەن ئەڵێ با من ببم بە نموونەیەکی جوان بۆ کۆمەڵگاکەم ئەمە ناکا بە موبەڕیرێ بە ڕێگەیەکی هەڵەیا بڕوا کچی خۆم تۆ کە بەم ڕێگە هەڵەیا ئەڕۆی دڵنیا بە دڵنیا بە بەرەو خراپتر ئەوبا. ڕاستە. یانی دوایی سەر لە خۆت دەرناکەی بەرەو ڕێگەیەکی زۆر تاریکە ڕۆی ئەبی بە قوربانی دواتر کە بووی بە قوربانی چیەکەیت ئەو کاتە ئەبێ بێ خەم و خەفەتی خۆت هەڵڕێژی بڵێی کەسێ نەبوو لەو تەمەنەیە ئامۆژگاریەکم بکە. خۆشم زۆر هەستم بەوە کردووە وتومە لەوانەیە دوو ڕۆژی کە زۆر وەکو تۆ ئەڵێی ببم بە قوربانی بەڵام چۆن ئەڵێی نەشم توانیوە واز لەمە بێنم. تۆ ئەتوانیت کچم تۆ ئەتوانی تۆ هێشتا سەرەتای عومرتە سەرەتای تەمەنی خۆتە ئەتوانی زۆر شتی باش بکەی ئەتوانی بڕیار بەی ئەتوانی هەر لەمڕۆ بڕیارێک بەی بڵێی ئیتر تەواو من ناچمەوە سەر ئەو ڕێگە هەڵەیە بڕیارێ بەی ئیتر تەواو من ئەم شتانە تەرکەکەم تۆ لە سەرەتایا شتێک کە دوت من بەوە تۆزە دڵم خۆش بوو وتت جار جار دانیشم ئەخوێنمەوە. بەڵێ. ئەگەر ئەو کتێبانەی ئەیخوێنیتەوە وردە وردە خوێندنەوەکانت زیا بکەی کاتەکانی خۆت بە خوێندنەوە بەسەر بەری کاتەکانی خۆت بە شتی زۆر بەسوودەوە بە کاری خۆبەخشیەوە لە ناو ڕێکخراوەکانا کاری خۆبەخشی بکەی کاری خێرخوازی بکەی ئەمانە زۆر باشە کەسایەتی تۆ زۆر بەهێزەکە وات لێکە ئەتگەڕێنێتەوە لەوانە. لەوانەشە. زۆر سپاس لەوانەیە بیرێک بکەمەوانێ و ئێمەش وەکو پێم وتی هاوکارتە بین پاڵپشتە بین سەرکەوتووە بیت ئیشەڵا ئەم ڕێگایە تەرکەکەیت و بەرەو ڕێگایەکی باشتر ئەڕۆی بۆیە هیوادارم. من لێرەوە بە هەموو ئەو کچ و کوڕانە ئەڵێم کە لەو تەمەنەیان بە بیانووی ئەوەی کە دایک و باوکم مەشغوڵە بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک مەکەونە ڕێگەیەکی هەڵەوە چونکە بەڕاستی هەڵەیە بەڕاستی دوایی ئەچیتە ڕێگەیەک ئەو سەری دیار نییە و بەرەو تاریکی و بیتە قوربانیەک چەنەها قوربانیمان هەیە لەم کۆمەڵگایە با تۆ نەبیتە یەکێ لەو قوربانیانە. یانی حەیفە لەو تەمەنەیە تەمەنی خۆت بە فیڕۆبەی بە کۆمەڵێک شتی بێ بەهاوە جا لەبەرەوە بۆ بۆ ئەم کچە جوانی کە لەگەڵمانا بوو کە ئیشەڵا جارێکتر ناگەڕێتەوە سەر ئەو شتانە و ئێمەش لەگەڵ یابین و هاوکاریە بین و بۆ هەموو ئەو کەسانی تریش کە هەمان حاڵەتیان هەیە پێم خۆشە کە ئاگاداری ئەم بەرنمەیە بن و لە ڕێی ئەم بەرنمەیەوە پەیوەندیشمان پێوە بکەن ئێمە هاوکارێکی باشیانە بین. لەگەڵیشیانە ئەبین تا ئەچنە سەر ڕێگەیەکی ڕاست، چونکە بەڕاستی کۆمەڵگەی ئێمە ئەگەر ئەگەر فریایان نەکەوین گەنجەکانمان بەرەو ڕێگەیەکی ڕاست بەرین ئەوە دواتر چەنەها قوربانی تری لێکەوێتەوە ئێمەش نامانێ قوربانیەکان زۆر بن لە کۆمەڵگەی کوردەواری خۆمانە بۆیە دەستخۆشیت لێکم کە هاتی بۆ ئێرە پێم خۆش بوو کە هاتی بۆ ئێرە و هەستەکەم کە ئیتر خەریکە بڕیارەکان گۆڕیت لە ژیانتا. هەر خۆشی ئەمڕۆ لەبەر ئەوە هاتم کە زانیم بەرنامەیەکی لەو شێوە هەیە. بە زۆر خۆمم هێنا وتم بەشکم دەستپێکێک بێت. هاتنت بۆ ئێرە دەستپێکێکە. دەستپێکێک بێت بۆ ئەوەی کە بە خۆما بچمەوە بۆ ئەوەی کە زیاتر ئاگاداری ببە بە هاوکارێکیش بۆ هاوڕێکانیشت کە هاوڕێکانیشت لەو حاڵەتە ئەگەر هاوکارم بن هاوکارم نەبن من کار لەسەر خۆمەکەم. ئێمە تەبعەن کەیسێکی تریشمان هەیە ئەمڕۆ. ئەو کەیسەی تریش کە هەمانە بە هەمان شێوە نایەوێت دەرکەوێت لە کامێرایە بەڵام ئێمە پێمان خۆشە کەم کەیسانەیەن. هەرچەنە کە بە ئەڵێ با دریژ نەکەوم لە کامێرای بەڵام ئێمە پێمان خۆشە بۆ چونکە هەر ئەو هەنگاوەی نابێت و هاتبێ بۆ ئێرە و لەم بەرنامەیە بیەوێ دەردە دڵی خۆی کات و بیەوێ ڕاز و نیازی دڵی خۆی بکات و بیەوێ کێشەکانی خۆی باس کا هەر ئەمە ئەمە وەکو بڵێی مژدەیەکی خێرە بۆ بۆ ئەو کەسانە کە بەرەو باشی ئەڕۆن ئێمەش هیچ کات بێ ئومێد نابین هیچ کات بێ ئومێد نابین لە هیچ کەسێک هیچ کەسێک ڕەشبین نین بەوەی کە بڵێین ئیتر ئەم گەنجە بەو شێوەیە بوو ئیتر تەواو کۆمەڵگەکەمان هەمووی بەرەو هەڵدێر ئەڕوات و بەرەو ڕوخان ئەڕوات نا بێ ئومێد نابین چی لە توانامان هەبێت لە ڕێی ئەم بەرنامەیەوە لە ڕێی ئەم کەناڵەوە ئێمە ئەیکەین و جگە لەوەش لە دەرەوەش هەر شتێک هەبێت ئێمە لە خزمەتی ئەم گەنجانەیە ئەبین بۆ چیتر کچان و ژنانمان جارێکی تر نەبنەوە قوربانی لەم کۆمەڵگایە ئێمە هاوکاریان نەبین و لەگەڵیان نەبین بۆیە دوای ناوبڕێکی تر ئەچینە لای کەیسەکەی ترمان بۆیە لەگەڵمانە بمێنەوە. بینەرانی دیمەن تیڤی جارێکی تر سڵاوتان لێبێ لە بەرنامەی خاتوون لەگەڵتان بەردەوامین ئێستاش کەیسێکی ترمان هەیە لەگەڵ ئەم کەیسەیە گفتوگۆ ئەکەین بەخێربێی خاتوون زۆر سپاس بەخێربێی سەرچاومان. سپاس دەکەم سەرەتا من تەمەنم پ ساڵ بوو ئێستاوا 16 ساڵم چیرۆکی من لەو کاتەوە دەستی پێکرد کە دایک و باوکم مۆبایلیان بۆ کڕیم و یایانە دەستم بەبێ ئەوەی هیچ لێم بپرسنەوە من لە تەمەنێکی مناڵە social media م بەکارهێنا و هەستام جوابی خەڵکی نەناسراومایەوە لەناو social media کەیە کۆمەڵێک کەسم ناسی کە با بڵێن پەیوەندی خۆشەویستیم لەگەڵ یەکێک لە کەسەکانە دانا ئەم کەسە ئیسغلالی منی کرد لەبەرەوەی کە من زۆر مناڵ بووم و ماڵەوە سیقێکی زۆریان بە من هەبوو لەبەرەوەی من هەروە لە مناڵیەوە پەروەردەیان کردبووم کە سیقەیەکی زۆر زۆریان یابوو پێم لە مناڵیەوە. چوومە دەرەوە بە ناوی ئەوەی کە لەگەڵ هاوڕێیەکما چمە دەرەوە چەند جارێک چوینە دەرەوە بێکەوە بەڵام هەر جارێک کە ئەڕۆشتین شربەتێکی بۆ هێنام کاتێ من ئەم شربەتەمە خواردەوە کۆنتترۆڵی خۆمم پێ ناکرا بەڵام ڕێکەت کچ بووە کوڕ بوو؟ ناڵم لەگەڵ ئەو کوڕەیا چوومە دەرەوە کە عیلاقەم هەبوو لەگەڵیا بەڵام ماڵەوەمەوت کە لەگەڵ هاوڕێیەکمان ڕۆمە دەرەوە و لەگەڵ هاوڕێکەمان ڕێکەوتم ئەگەر بڵێن لەگەڵ توایە بڵێن لەگەڵ ئەوە هاتووە. یعنی لەگەڵ ئەو کوڕە ڕۆشتیتە دەرەوە کە پەیوەندی دروست کرد بوو لە social media لەگەڵی ئەی دواتر یعنی موعدتان دانا و یەکتان بینی؟ بەڵێ. تەمەنی چەند بوو ئەو؟ ئەو 22 ساڵ بوو ئەو کاتە. 22 بوو تۆ؟ بەڵێ من 15 بووم. 15 ساڵ. چوومە دەرەوە لەگەڵیا. یەکەم جار هەر تەنها دانیشتبووم لەگەڵیا و. شربەتی بۆ ئەهێنام دایمە کە ئەچوومە دەر لەگەڵدا شربەتی ئەهێنا بۆم بەڵام ئەو شربەتە کە ئەم خواردەوە شێوەکو شربەتی تر نەبوو نەمەزانی چییە و من هەستم پێ ناکرە و کاتە. لە کوێ دانیشتن لە کافتریا و شتیان؟ یەکەم جار لە کافتریا دانیشتین بەڵام دواتر ئەو ساری پێ بوو پیاسەمانە کرد. جارێک لە جارەکان پێم وت باشە بۆ ئەو شەربەتەی کە من عینەن ئەوە ئەکڕمەوە ئەو ئەو شەربەتە نییە کە من تۆ ئەمەی بە من تی ئاخر من لە شوێنێکی تر ئەیکڕم. وای لێ هاتبوو دایم بە با بڵێن یەک دنیای بۆ هێنام بووی لەگەڵ خۆمە بیبەمە ماڵەوە و بیخۆمەوە. بێئاگا بووم لەوەی کە ئەم شەربەتە مادەی هۆشبەری تێکرد هەر کاتێک کە شەربەتەکەم ناما یاخود ئیتر جسمم وای لێ هاتبوو داوای زیاتری کرد لەوە. پەیوەندیم پێوە کرد کە ئەموو دەمەوێ بتبینم. ئاخر جار پێشەوەی کە تووشی کارەساتێکی زۆر گەورە بم لە ژیانما کە چوومە دەرەوە لەگەڵیا لەناو شەربەتەکەیا حەبی خەوی تێکردبوو کە وای لێ کردم خەوم لێکەوت لەناو سیارەکەیا من بەڵام کاتە خەبەرم بۆیەوە کار لە کار ترازا بوو و دەست درێژی کردبووە سەرم و من لە کچێنی کەوتبووم و من لە کچێنی کەوتبووم. کاتێک کە خەبەرم بۆیەوە لە چۆڵەوانیەکە فڕێدرابووم هەموو گیانم خوێن بوو هیچ هەموو گیانم برینیش بوو لەگەڵیا نەمەزانی چیەکەم نەمەزانی لە کوێم یعنی چۆڵەوانی بوو دنیا بەرەو تاریک بوو نەڕۆی کە سەیری مۆبایلەکەمم کرد دایکم دنیای تەلەفۆنی بۆ کردم کە تەلەفۆنم بۆ دایکم کردەوە نەمەتوانی زۆر قسەکەم وتی لە کوێی وتم کەوتومەتە خوارەوە تی بۆ وتم نازانم لە کوێم با بچمە سەر جادەکە وەرن بە دواما لە هەر شوێنێک بووم کاتێک کە چووم نازانم ئێستا ئەو شوێنە کوێ بوو نازانم چ مەنتیقەیەک بوو بەڵام پیاوێکم لێ دیار بوو داوای یارمەتیم لێ کرد تەلەفۆنەکەم یایە من کەوتم ئیتر هۆشم نەما کاتێک کە چاوم کردەوە لە خەستەخانە بووم بەڵام ئەوەی کە جێ ئەسەفە و دایم خەفەتی بۆ خۆم ئەوەیە کە من تووشی مادەی هۆشبەر بووم و کچێنی خۆمم لە دەستیا بەهۆی کوڕێکەوە کاتێک کە چوینە کە چاوم کردەوە و لە خەستخانە بووم دایکم و باوکم و خوشک و براکانم و خزمەکانم هەمووی لەوێ بوون کاتە لێیان پرسیم کە چی بوو وتم من بێتاقەت بووم لە بەرەوەی دەرەجەم نزم بووە لە مەکتەب هەستاوم ڕۆشتوم بەڵام نەمزانیەوە چۆن ڕۆشتم ئاگام لێ نەبووە ئیتر لەو کاتەیە کە دایکم دەستی گرتم و باوەشی پیا کردم دکتۆرەکە هاتە ژوورەوە وتی ئەمێ بە تەنیا قسەی لەگەڵا بکەم پیوتم کە من کچێنیم لە دەستیا و تووشی حاڵەتێکی ئاوا بووم من نەمەزانی ئەو شتانە من تا ئەو تەمەنە چکە ساڵێک مابوومەوە هێشتا نەگەیشت بوومە ئەوەی ئەو شتانە بزانم تەنانەت نەکەوت بوومە سوڕی مانگانەشەوە بە تەواتی چکە هیچم لی نازانی کاتێک کە بۆی باس کردم دکتۆرەکە تووشی شۆک بووم لەم وەزعە چونکە من هیچ شتێکم لە سەبارەت بەمە نازانێ زانیاریم نەبوو و ئەوە بوو کە بۆ دکتۆرەکەم باس کرد شتێکی وا بوو دکتۆرێکی زۆر زۆر باش بوو زۆر یارمەتی دەرم بوو ئەوەشی لای ماڵەوەم باس نەکرد و هەوڵی ئەوە یا لەگەڵ دکتۆری ئافرەتانە قسە بکەن و حەلێک بۆ ئیتر ماڵەوەتانەمەیان نەزانی دایکت باوکت کەس ماڵەوەمان ئەمەیان نەزانی بوو بەڵام دکتۆرەکەش قسەی لەگەڵا نەکرد دکتۆرەکە پێی نەوتبوون کە ئەمەیە بەڵام پێی وتن کە ئەم کچەتان تووشی نەخۆشیەک بووە کە حەبێکتان حەبێکی بەکارهێناوە ماوەیەک و تۆزێ لەگەڵی لەسەری ڕاهاتووە لەوەی کە خەفەتی خواردووە حەبی خەوی خواردووە پێویستەکە بۆ ماوە چەند ماوەیەکی زۆر جەلسەی دەرونی وەربگرێ ئەوە بوو کە چوومە لای دکتۆری دەرونی و دکتۆری دەرونیەکەم زۆر یارمەتیە تر دایکت و باوکیشت بەمە بڕوایان کرد؟ بەڵێ چونکە سیقەیەکی زۆرم هەبوو لای ماڵەوە بەڵام ئەوەی کە نەیانەوت ئەو حەبی خەوە بۆچی خواردووە؟ با پێیانەوتم منیشە من قەلەقی ئیمتیحانات بووم لەبەرەوەی ساڵێک مابوومەوە ئەوانیش ئەیانزانی من بەوە زۆر بێتاقەت ئیتر نەشیانەوە بۆ بە ئێمەوە نەوتووە کە. با پێیانەوتم من دایکم و باوکم زۆر ڕەفیقم بوون بە تایبەتی باوکم بەڵام باوکم لە ئەیزانی کە شتێکی تر هەیە ئەیزانی دایم هەوڵی ئەیا کە لێم پرسێت بەڵام قەت ناتوانم ئەویان لا باس کەم کاتێک کە ئەم بەرنامەیەم زانی حەزم کرد بێم بۆی کچانی هاوتەمەنی من. بەو هەڵەی منا نەڕۆن لە بەرەوەی ئەم ڕێگایی کە من گرتمە بەر و ئەو درۆیانی لەگەڵ ماڵەوەیان کردم کارێکی زۆر هەڵە بوو. من نامەوێ بە هیچ هیچ کەسێک هیچ کچێک بەم ڕێگایە بڕوا لە بەرەوەی خراپترین ڕێگایە و تووشی چەنەها مەترسیە بنەوە و ئەوە تا ئێستا من کچێنیم لە دەستیا و هیچ حەلێکم نییە و و تەنانەت هەلی ئەوەی کە ڕۆژە لە ڕۆژان هاوسەرگیری بکەم لە دەسم یاوە. با هیچ کچێک وەکو منی لێ نێ و لە تەمەنێکی مناڵی وەکو ئێستای منە. چەنەم کچی ماڵی خۆتان بووی؟ دووەم. دووەم کچ یانی یەکێک لە تۆ گەورەتر بوو؟ بەڵێ خوشکەکەشم لەگەڵمایە دایم یانی ئەو زۆر زۆر باشە ئەو دایم خەریکی خوێندن و خوێندنەوەی خۆیەتی زۆر زیرەکە ئەو. ئێستا چیەکەی؟ ئێستا ئێستا خەریکم هەر ئەو ساڵی خوێندنم ڕۆی ئەم ساڵ دەست پێکەمەوە چونکە بۆی ئەو حاڵەتەوە نەمەتوانی داوام بکەم بەڵام دایکم و باوکم زۆر یارمەتی دەرم بوون زۆر یارمەتیان نام زۆر ئەم بەنە دەرەوە تێکەڵی خەڵکی باش بووم و یارمەتی مێن کە بگەڕێمەوە ناو خەڵک لە بەرەوەی ئەیانزانی. گەر پرسیارێکت لێ بکەم ئەو کوڕە چی بەسەر هات؟ ئیتر تەواو. دکتۆرەکە داوای ناونیشان و شتی کوڕەکەی لێ کردم من شتەکانم یا بە دکتۆرەکە بەڵام بەداخەوە ئێستا ناتوانم پەیوەندی بە دکتۆرەکەوە کەم نازانم بۆ زۆریش هەوڵم ما بیدۆزمەوە بەڵام نازانم بەس ئەو وتی خەمت نەبێ حەقت بۆ وەرەگرمەوە ئەگەر ڕۆژێک لە ڕۆژان پێویست کات خۆم یەمە لای ماڵەوەتان و هەموو شتێکت بۆ کەم. دکتۆر ئەویش پەیوەندی پێوە نەکردیتەوە؟ ڕاستی تا ئێستا هیچ پەیوەندێکی پێوە نەکردوومەتەوە بەڵام تقریبا مانگ و نیوێکە هیچ دەنگێکی نەماوە ئەگینا تا ئەم ئەخیرەش لەگەڵ مابوو. خاتون گیان تان تۆ مناڵیشیت هێشتا تەمەنە مناڵە تازە پ 16 ساڵ هێشتا تەمەنت مناڵە یعنی بەم تەمەنە مناڵەوە بەهۆی مۆبایلەکەی دەستەوە تووشی هەڵەیەکی گەورە بووی یعنی من ئێستا بە دایکان و باوکانی شەڵێم بۆ کچانە ئەڵێم کە لە تەمەنێکی مناڵە مۆبایلیان بەدەستەوەیە یعنی زۆر جار بە خۆت نازانی ئەکەویتە پەیوەندی هەڵەوە بە خۆت نازانی وازانی ترەمە هەموو شتێکە بە خۆت نازانی وازانی ترەمە ڕێگە ڕاستەکەیە بەڵام نازانی کە بە چ ڕێگەیەکی هەڵەیە ڕۆشتووی نازانی کە چ ڕێگەیەکت بۆ خۆت هەڵبژاردووە کە دوای عاقیبەتەکەی چۆنە کۆتاییەکەی چۆنە بێت تەبان ئەمە نەتیجەی ئەوەیە زۆر جار کە دایک و باوک کە متمانەیەکی تەواوت پێکەن تۆ نەزانی ئەو متمانەیە بە شێوازێکی باش بەکاربێنی ئەمە نەتیجەکەی ئەبێ یاخود سیقە بە هەموو کەسێ بکەی کاتێک کە لە social media و پەیوەندیت پێواکە چوونە دەرەوە لەگەڵ هەموو کەسێکی غەریبا و متمانی پێ بکەیت و بچیتە دەرەوە لەگەڵی سەرەکەی ئەمە کۆتاییەکەی بێ یعنی بەڕاستی ئەمە کۆتاییەکی زۆر زۆر ناخۆش بوو کە بەسەر ئەم خاتوونە ئازیزەیە ئەم کچە جوانەیە هاتووە بەڵام ئەوەی باشە کە لە کۆتاییەکە ئێستا ئەم دانەنێ بە هەڵی خۆیان ئەم ئەزانێت کە ئەمە هەڵەیەکی گەورەی کردووە ئەمە زانێت کە بە ڕێگەیەکی هەڵەیە ڕۆشتووە و ئەمە ئەبێ بە نمونەیەک ئەبێ بە پەندێک بۆ چەندین کچی تر کە جارێکی تر بەم هەڵەیان نەڕۆن جارێکی تر بەم ڕێگا ناڕاستەیان نەڕۆن. ئەگەر ئێوەی ئازیز شتێکتان هەبێ لەسەری پێمان خۆشە ئێوەش ڕای خۆتان بڵێن شتێک بڵێن لەسەری فەرموو. سەرەتا دەستخۆشی بەرنمەکەتان لە یەکەم بەڕاستی بەرنامەی لەم شێوەیە بەڕای من هۆکارێکی زۆر زۆر گرنگە کە ئەم کێشانەی کە ئێمە ئەیبینین بۆ نمونە یەکێک لەم کچە 14 15 ساڵە ئەم کێشانە بگەندرێ بە خێزانەکان بۆ نمونە ئاشکرایکەین ڕاستە ئەمان نایەنێ شکڵیان دەرکەوێ ڕوخسار و دەنگیان دەرکەوێ بەڵام هۆکارێکی زۆر زۆر مهمە کە کچێک تازە پێ ئەگا تازە هەرزەکارە ئەم ئاشنا بێ بەم غەڵەتانی کە ئەمان کردویانە من دەیمەن ئەڵێم کەسی ئاقڵ لە هەڵەی خۆیەوە فێر بێ بەڵام کەسی ئاقڵتر لە هەڵەی کەسانی دەوروبەریەوە فێرە بێ کاتێک ئەمان ئەم نمونانە ئەبینن بەڕاستی خۆی ئامانجی ئەم بەرنامەیەش ئەوەیە ئامانجی ئەم بەرنامەیەش هەروەی کە تۆ باست کرد ئەمانەوێت ئێمە لە ڕێی ئەم کەیسانەوە پەیامێ بین بە دایک و باوکان پەیامێ بین بە کچەکان بە ژنەکان کە ئیتر چیتر ئەم ڕێگە هەڵانە نەگرن وریابن لەم ڕێگە هەڵانە دوورکەونەوە ئەمەش پەیام و ئامانجی بەرنامەکەی ئێمەیە بۆیە من پێم خۆشە کە ئەو خاتوونانە خۆیان یەن لێرە لە سەکۆکەی ئێمە گرفتەکانی خۆیان ناو دڵی خۆیان لێرە باسەکەن کاتێک کە لێرە باسیەکە ئەو کاتە ئەگەینە نەتیجەیەک لەگەڵی بەڵام ئێگەر لێرە باسی نەکا و لە دڵی خۆیان بیهێڵێتەوە ئەوەیان مەترسی بەڕای من یەکێکی تر لەو point ە سەرەکیانە بەرنامەیەک تەرخان بکرێ بە تایبەت بەکارهێنانی social media چونکە مناڵ لە تەمەنێکا کاتێک گەگاتە هەرزەکاری زۆر جار دایک و باوکی مەجبورە مۆبایلی بۆ بکڕێت ئیتر بە بۆنی هاتوچۆیە بە بۆنی جاری وهەیە زۆربەی شوێنەکانی کەن بە ئۆنلاین پێویستی بەوەی تۆ مۆبایلێکی هەبێ خەتێکی هەبێ زۆر زۆر مهمە کە کچێک ئەگاتە تەمەنێک بۆ نمونە ئەگەر لە ئەدادیە شانیکە لە. زانکۆیە هەرە بێ بۆ نە تۆڕە کۆمەڵایەتیەکان بەکاربێنێ فەیسبوک و ئەم شتانە بەڵام بەشی ئەوە هۆشیاری ئەوەی هەبێ کاتێک تۆ مەسەلەن کوڕێک ئەدێکت بۆ ئەنێرێ نامەیەکت بۆ ئەنێرێ نازانی ئەم کەسە کێیە کەسێکی نەناسراوە لاوەچێ بە هەزار نیەتی خراپ تۆ ئەم نامەی بۆ بنێرێ بایی ئەوە بزانێ کە کەسێک نەناسراو بێت جوابی نایاتەوە چونکە سەرەتای کێشەی ئەم خاتونەش هەر ئەوە بوو کە جوابی کەسێکی نەناسراویایە و زوو خۆی یا بەدەستەوە زوو هەڵخەڵەتا یعنی هۆشیاری ئەوەیان هەبێ شخصاتێک بۆ خۆی دروستکە سیقە و سمعە و کەسایەتی خۆی نەگۆڕێتەوە بە هیچ شتێک. دەست خۆش. کەسی تر ئەیەوێت قسە بکات؟ طبعا ئێمە لەبەر کۆتایی بەرنمەکە و کاتی بەرنمەکەمان زۆر کەم ماوە بەڵام ئێمە لە کۆتایی ئەم بەرنمەیە ئەمانەوێت ئەم پەیامە بگەێنینەوە جارێکی تر بە دایکان و باوکانی ئازیز کە گوێیان لەم بەرنمەیە تکایە تکایە کچەکانتان ئیهمال مەکەن. سۆز و خۆشەویستیان بۆ دەرببڕن یعنی سۆز و خۆشەویستی کاتێ تۆ دەری ئەبڕی بۆ جگەر گۆشەکەی خۆت ئەمە کەمی نییە بۆ تۆ بە عەکسەوە ئەمە گەورەییە بۆ تۆ چەنەها کچ بێبەشە لە وشەی گیان بە قوربان بە ساقە ئێ بۆ بێبەشیەکەیت تۆیەک کە دایکیت بۆ کچەکەت بێبەشەکەی لەم وشانە تا دواتر ئەم وشەی گوێ لێ ئەبێ لە social media لە کەسێکی نەناسراو یەکسەر دوای ئەو کەسە ئەکەوێ متمانەی پێ ئەکات و ئەچێتە دەرەوە لەگەڵی بۆ؟ چونکە گرنگی پێدانی لەوا بینی کاتێک کە تۆ گرنگی پێ نای فەرموو کەسێکی تر گرنگی پێ ئەیات و ئەیباتە دەرەوە تووشی هەڵەیەکە تووشی هەڵەیەکە کە باجەکەی کچێنی خۆیەتی کە باجەکەی ئەوەیە کە تووشی مادەی هۆشبەر بۆ ئیستا لای پزیشکێکی دەروونی عیلاج وەرەگرێ جا ڕەجائەن دواتر با ئەمانە کچەکانمان جارێکی تر نەبنەوە قوربانی ئێمە ئەمانەوێ هاوکارتان بین دایکان باوکان ئێمە ئەمانەوێ هاوکارێکی ڕاستەقینەی ئێوە بین. ئێمە ئەمانەوێت لە ڕێی ئەم بەرنامەیەوە پەیامێک بەین بە گوێی هەمووتانا کە ئێوە ئەم کچانەتان ئیهمال مەکەن، ڕاستە هەمووتان سەرقاڵن، هەمووتان مەشغوڵن، بەڵام خۆشەویستی، هاوڕێیەتی، گرنگی پێدان ئەمە پێویستیە سەرەکیەکانی ژیانن. پێویستی هەموو کەسێکە. هەرێکە لە ئێمە کاممان پێویستی بە گرنگی پێدان نییە، کاممان پێویستی بە خۆشەویستی نییە، کاممان پێویستی بەوە نییە کە تۆ وەکو هاوڕێیەک بی لەگەڵی. جا لەبەرئەوە با. چیتر هەموو شتەکانی دنیا سەرقاڵمان نەکات کە وامان لێبێت جگەرگۆشەی خۆمانمان لەبیر بچێتەوە دوایی باجی زۆر زۆر قورسەین. ئەوەتا کاتێک کە ئەم کچە جوانە باسی لەوەکە کە باجەکەی ئەوە بۆ کچێنی خۆی بووە لەوەچێ تا ئێستاش دایک و باوکی نەیانزانی بێ ئەمە بەڵام ئەی دوایی کە ئەیزانن زانی چەند قورسەکەوێ لەسەرتان ئەزانی ئەبێ بە چ خەفەتێکی گەورە دواتر بە چ شتێک قەرەبووی ئەم کچاکەیتەوە جا لەبەرەوە بۆ کچەکانیش بۆ کچەکانیش کاتێک کە تۆ بە بیانووی هەر شتێکەوە تووشی هەڵە ئەبی دواتر بڵی بیانوەکەم ئەو بۆڵە دایک و باوکم سەرقاڵ بوون یا هەر شتێک بەڵام خۆم کچەوتی دایک و باوکم متمانەیان پێکردوم دایک و باوکم ئەوپەڕی خۆشەویستیان هەبوو بۆ من بەڵام لەگەڵ وەشا تووشی هەڵە بووە جا لەبەرەوە کچەکان ئاگاتان لە خۆتان بێ کەسایەتی خۆتان زۆر زۆر بەهێزکەن مەیەڵە هیچ کەس لە ڕێی ئەم مۆبایلەی دەستەوە لە ڕێی ئەو social media یەوە زەفەرت پێبەرێ مەیەڵە بە قسەی ڕەنگاو ڕەنگ و بە قسەی جوان و بە قسەی ڕازاوە تۆ لە خشتە بەرێ. وریابە وریابە تەمەنەکەی تۆ هی ئەوە نییە تەمەنەکەی تۆی ئەوە نیە بڵێ قەیناکە ئەم شتانە تاقیەکەمەوە بزانم چیە بێ چەنەها کچ هەبووە توێتی دێڵا تاقیەکەمەوە دووجار قسە ئەکەم لەگەڵ کەسێکە بزانم چوە چی ئەبێت بەڵام ئەمە هی تاقیکردنەوە نییە وریابە وریابە کچەکان وریابن ئەمە هی تاقیکردنەوە نییە دوایی باجەکەی زۆر زۆر قورسەیت دوایی لە ژێردەستیا دەرناچیت جا لەبەرەوە وریابە مۆبایلەکەت ئەو کەسانەی کە کە نایناسیت پەیوەندیت پێواکەن ئاگات لە خۆت بێ بزانە چۆن وەڵامیانەیتەوە ئاگات لە ناوی خۆت بێ لە سومعی خۆت بێ لە کەسایەتی خۆت بێ لە پارێزراوی خۆت بێ تۆ کچێکی جوانی پارێزراوی خۆت تووشی کۆمەڵی کێشە مشاکل مەکە ئاگات لە خوێندنەکەت بێ ئاگات لەو شتانە بێ کە تۆ کە لە ئیشە و لە سەرشانی تۆیە ئاگات لەوانە بێ مەچۆ بۆ شتانێکی ترکە ئەزیەت بخۆی دوایی لە دەستی جا بۆیە کچەکان پێتان ئەڵێم کە ئەمانە هەمووی نمونەن بۆ بۆ ئێمە کە ئێمە وانە و عیبرەتی لێ وەربگرین هیوادارم کە پەیامی ئەم بەرنامەیەشمان بە تەواوەتی گەشتبێتە دڵی کچە گەنجەکانمان و جارێکی تریش بۆ دایکان و باوکان کە ئێمە ئاگادار بین بۆیە بەرنامەی خاتوون بەرنامەیەکە بۆ هەموو کچان و ژنان بەرنامەیەکە جیاواز لە هەموو بەرنامەیەکی تر ئێمە ئەمانەوێ ئەم کێشانە بە واقعی پیشانی ئێوە بین کە ئەمە هەمووی واقعە ئەمە هەمووی ئازارەکانی ئەم کۆمەڵگەیەیە یعنی ئێمە ناکرێت چاو بنوقێنین لە لە ئەم هەموو کێشانە بڵین دنیا زۆر زۆر خۆشە و زۆر زۆر ئارامە و هیچ کێشە و مەشاکیلێک نییە ئەمە کێشەکانە ئێمە شەمانتوانی بەرنمەکەمان بەرنمەیەکی زۆر زۆر خۆش بێ و بەرنمەیەکی تەرفیهی بێ هەموو خۆشیەکان پیشانی ئێوە بین. بەڵام نا ئێمە ئەم بەممان هەڵبژارد ئەم سەکۆیەمان هەڵبژارد تا کچەکانمان بێن دەردەدڵی خۆیان بکەن تا ئازارەکانی خۆیان باسکەن لێرە. چونکە لەوانەیە بڵێ ئەمە چ بەرنامەیەکە هەمووی ئازار و هەمووی خەفەت و هەمووی ناڕەحەتیە، بەڵام ئەمە پێویستە، پێویستە ئەبێ بیزانین، ئەبێ دایک و باوک ڕاچڵەکێنین، بەڵێ ئەمە کێشەیە لە لەناو ئەم کۆمەڵگەی ئێمەیا هەیە، ئەبێ کچان ڕاچڵەکێنین ئاگاداریان کەین بابە گیان ئەمە کێشەیە ڕووبەڕووت ئەبێتەوە، تا کەی لە لە بێ ئاگاییا بن؟ تا کەی کاتێک کە تووشی کێشەکە بن ئەنجا دایک و باوکیان و تووڕە ئەبن و قسە ئەکەن و دوایش ئەڵێن عەیبە و حەیامانە چێ و کەسیش نەزانێ و چەندین کێشەی وە هەبووە پەردەپۆش کراوە بۆی کەس نەیزانێ. بەڵام قوربانیەکەی هەر کچەکان بوون جا لەبەرەوە ئێمە چیتر نامانەوێت ئەم شتانە قوربانی کچەکان ببن بە قوربانی ژنەکان ببن بە قوربانی ئەمانەوێت لە ڕێی ئەم بەرنمەیەوە خزمەتێ بکەین خزمەتێ بکەین کە کەسێک گوێی لە ئێمە بێ ئیتر بچێتەوە سەر ڕێگەی ڕاست و بڵێ تەواو من واز لەم شتانەیانم ئەگەر لە نیەتیشیا بووبێ کە کارێکی هەڵە بکا بڵێ تەواو ئەمانە بوون بە نمونەیەک بۆ من کە منە بێ پەندیان لێ وەربگرم و جارێکی تر نەچمە سەرم هەڵەیە بۆیە داواکارم لێتان کە ئەم بەرنامانە تا کۆتایی گوێبیستی بن چونکە ئیسفادەیەکی زۆر زۆر باشی ئەبێ کە جیاواز لە هەموو بەرنامەیەکی تر تۆی کچ ئیسفادەی لێکەی تۆی ژن سوودی لێ وەرەگری دایکان و باوکان و خێزانەکان سوودی لێ وەرەگرن بۆیە تا بەرنامەیەکی تر تا چەند کەیسێکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.